هل سر دوسیه کمان که نردنین 200 ملیارکی بغدایا میوانه که دیکه مای برایز شیروان میرزا اندامیان جمهور نیدران یراق و شوی که راست و خو که شیروان سپاس بوم در فتا امید هیا نردنی و پاریه تنها با مانگه نبیتو مانگه کانی دیکش 200 ملیارکی بنردوی توا سلاوتان لیبیم کاتتان باش زور سپاس بو او در فتا طبعا دیارم 200 ملیارکی وکو سلفا و تاوکو پیشنه یعنی وکو قرزه ددره به حکومت هریمی کردستان قرارکه انجمنی وزیران واضح دلی مانگانه ددره تا اوکاتی وردبینی لا دهات و لا خرجکان تواو ده بی و اوکاتا دست دکن بزی بزیکرنی ماده یازده لیاسای موازنه 2021 بویا توقع دکره یعنی یعنی بابلین بپی رکوت نکه یعنی بپی قرارکه انجمنی وزیران هم سلفه بردوام بی تا اوکاتی وردبینی لا دهات و لا خرجکان تواو ده بی و دست دکره بزی بزیکرنی ماده یازده لیاسای موازنه شیروان قصه کل سر او بو که وزیر دارایی عراق رضامندی نشان نداده لسر نردنیم پاره یعنی حکارکی چه استا بوشی و یه رضامندی داوا و رضامندی کشی گشگیر نیو تنها بو یک مانگه طبعا واضحه وزیر دارایی دوی نش تصریحی که هبو که پیوای حکمتی ریمی کردستان قرزار ده بیتو لو حساباتی که کراوا هرتن من بو خوم شخصیا لدوسی چاپی کودی تریش باسم کردو که پیم حساب کردن که وزیر داره جورج لحالی تی داره، بلام به شیوه چی گشتی وزیر قناعتی نکردوه و لکوبنوی انجمنی وزیرانش دنگی نداوه، بلام پیدا سی زختی برس کازمی و او فشاری که هی بوزی بزی کنی رکوت نکا یعنی لانی کم نزیگ دبینه و لحال جاردن و حکمت عراقی و برس کازمیش نیوه گرفتی چی تر که پیوندکانی نوان هرم و بغدای بسیت سر و گرفتانی که استال عراق داره و اما پیشینه یکی شه یعنی وکو قرض ایجاد ره چه دوای لحسابات در لوانه هرمی کردستان کمتری برکه و لوانه زیادتری برکه بوی پیدا چه زختی برای کازمی اوانه بو به بو نردنی امرا پاره و بو ام مانگش که بو یک مانگ نردراوه لوانه بیانه و زیب زیکرنی یا ساکه سریع بکن بو این مانگی ده هاتو ده یا ساکه زیب زیکرن اگر نا با پی بریارکه انجمنی وزیرام ده تا جه بزیکرنی یاسا کام بری ام برپاره بر دوام دو بیت باشا تصریح حکی وزیری دارایی یعنی لکیو دا جناب ترخنه لیه بو که شیروان وزیری دارایی دلم من طبعا حصه هرم و تا پشکی هرمی کردستان 12.67 لنفقات فعلی لو برپاره که عراق سرفی دکا عراق لما انگه کانی را بردو بو همو عراق بو هر 15 پارزگا که چندی سرف کردوه 12.67 اوی بو هرم داناوا کل راستی دا دبه نفقاتی همو عراق حساب کا با پارزگاکانی هرمی کردستانی شوا انزا 12.67 بو هرم حساب کا کلو نیوند دا لانی کم نفقاتی فعلی تریلیون اک دیناری فرقا واتا لانی کم 130 ملیار بو هرمی حصه هرمی کردستان فرق دکات اما من تیبین کم لیر دا لسر اویا پیم وایا وزیری دارایی با شیویشی تر حسابی کردوا که لراستی دا حساب که حالی تی ده باشا که شیروان دنگوی که او پارین نردراو یا خود زنیارکان وادلین که با موچه مانگا خرج نکرید یعنی لکه تک دا که فرمان بران دوخو گزاران یعن خراپا بلان با چی حکومت بیر لونا که تاو هم پاریا که تاو کاریک با ایلی برینی موچه تاو کتایی پی بینید ما تنجاری تیر را منگیاندو که هر برا پاریک لبغدا و بیت بە پێی یاسای موازنە دەبێت بۆ موسە سەرف بکرێت چونکە بڕگەیەک وەختی خۆی داخڵمان کردووە بڕگەیەکی تێدایە لە مادەی 11 باس لەوە دەکات دەڵێ هەر بڕەپارەیەک لە بەغداوە هات دەبێت بۆ موچە بدرێت و ئەولەویەت بۆ موچەیە ناکرێت بۆ هیچ شتێکی تر سەرف بکرێت تا موچە بمێنێ واتە بە پێی یاساکە دەبێتە خەرقی یاسای موازنە ئەگەر ئەم بڕەپارەیە لە هیچ شتێکی تردا سەرف بکرێت جگە لە پێدانی موچە ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم حکومەتی هەرێمی کوردستان پێویستی بە 895 ملیارد دینار هەیە بو اوی موچه به تواوی به بیل ابرین صرف بکات بداد به فرمان بران لصدا 21 یم پاره دکات 176 میلیارد دینار 176 میلیارد و تا 200 میلیارد ک لصدا 21 کش زیاتر دبیت بو یت سل روی حسابی و سل روی قانونی و هیچ بهانه یک نامنه بو صدا 21 لیبرین موچه بر دوام بده خاله کتر اویا حکومتی هرمی کردستان یک لو رخ نگورانی کلنا و کوملگای کردی دا لنا و هیز سیاسیگان دا لروی حسابی و کنایاسایی یعنی به هر چیش تکی ناولدنی پریتی لم لیبرینی موچه
بويا واباشتر هنگاوي يكم حكمتي هريمي كردستان ام ليبريني موچي نهيله يعني وتا موچي ام مانگا كا لسضا بيستو يكا كيب جارتوا يعني لاني كم لي استاو بلين بفرمان برام داكا موچي مانجو داهاتو ببي ليبرين دا باش دكري باشا كاك شروان يعني ببي ياسا حكومتي عراقي ناتو ان اجراءات لقى الحكومتي هريم دا بكا غرم باري بو موچي صرف نكات لكاتك داتو دلي ببي ياسا هر پارێک لە بەغداد و بێت هەرێم دەبێت بۆ موچە تەرخان بکرێت. یعنی بەغداد چی ئیجراعاتێک بەرامبەر حکومەتی هەرێم بکات جگە لەوەی کە پارەکە بڕێ نەینێرێ بە نمونە یان پەنابەرێتە بەر مەحکەمەی ئیتیحادی لە هەردوو حاڵەتەکەیدا دیسانەوە زەرەرمەند فەرمانبەران و موچەخۆرانی هەرێمی کوردستانە. کاک شیروان، یعنی ئەگەر باسی حکومەتی هەرێمی کوردستان بکەین بەدەر لە ناردنی ئەم پارەیە بەشێکی زۆری داهاتەکەی بە تایبەت داهاتی نەوت يعني بو كومبانيا كان دغريتو يعني بيتوا ام 200 مليار بتنها شي شي ليبرين شار سرب كان يعني بيوي سهرم تشاك سازي كي جديب كا بتاي بتيش للسيكتري نودا نعم بفيتشوانو حكمتي هريمي كرسان دبل دهات ولا خرجي دا تشاك سازي بكا وبتاي بتي بيدا شنو بغري بستكاني نود غري بستكاني اوي كلا قال كومبانيا كان نود كرديتي لا قال كومبانيا نا خويا كان كلا بواري نود دا ايش دا كان ئەوەیکە دەدرێت بە بۆڕی گواستنەوەی نەوێت هەموو ئەوانە خەرجێکی یەکجار زۆر داهاتی لە سەدا 55 یان زیاتری داهاتی نەوت دەڕواتەوە بۆ خەرجی کۆمپانیەکان و خەرجی بواری نەوت کە ئەمە بە هەموو ستاندەردە جیهانیەکان پارەیەکی یەکجار زۆرە و لە موازنەی 2021 لە یاسای موازنە مادەیەکمان داخل کردووە کە داوا یان با بڵێین ئیجباری حکومەتی عراقی و حکومەتی هەرێمی کوردستان دەکات بە گرێبەستەکانی نەوت دابچێتەوە ئەمە دەرفەتێکی باشە بۆ حکومەتی هەرێمی کوردستان کە لە بەرمەبنای ئەم یاسایە لەگەڵ کۆمپانیاکانی نەوت چی کۆمپانیا دەرەشیەکان کە لە بواری نەوتداوە بەرهێنان دەکەن لە هەرێمی کوردستان چی کۆمپانیاکانی خزمەتگوزاری لە کۆمپانیا ناوخۆکان کە لەگەڵ لە بواری نەوتدا کار دەکەن بە هەموو ئەو گرێبەستانە دابچێتەوە بۆ ئەوەی لانی کەم خەرجی نەوت لە 155 و دا بەزێنێ بۆ لە 130 تا 135 و ئەو بڕە پارەیەی تر بگەڕێتەوە بۆ سەر خەزانەی حکومەتی هەرێمی کوردستان و پارەیەکی یەکجار زۆر بە هەدەر دەڕوا لە خەرجی نەوت. کاک شیروانی، وەکو نوێنەرانی کورد لە بەغداد یعنی دووبارە دەگەڕێمەوە سەر ئەو پرسیارە، ئەگەر هەرێم ئەم 200 ملیارە بۆ مانگە بۆ کۆتایی هێنان بە لێبڕینی موچە تەرخان نەکات، دەتوانن هیچ هەڵوێستێکتان هەبێت لە پەرلەمان؟ باسم کرد هەڵوێستەکەوێ دەکرێ ئێمە بە نمونە داوا لە حکومەتی عراقی بکەین بڵێن ئەم موچە ئەم ڕەپارێ مەنێرە بۆ موچە سەرف ناکرێ. ئێمە لەبری ئەوە لە ئێستاوە داوا دەکەین، یعنی وەکو باسم کرد حکومەتی هەرێمی کوردستان یان وەکو جەژنانەیەک بۆ پێش جەژن لە 121 ئەم مانگە بگەڕێنێتەوە بۆ فەرمانبەران، یان لانی کەم لە ئێستاوە بەڵێنێک بە فەرمانبەران بدا کە موچەی مانگی داهاتوو کە لە 25 مانگەوە دەست پێ بکات بەبێ لێبڕین دابەش بکات. اما او داوایه من باشتره چونکه 2000 اگر امر پاره بیت هرمی کردستان و بو موچه صرف نکره وزاره چی دیگه سر رای حتمی ام پاره موچه بلی برین و دابش بکرید بدلنیایی و دمی لان عراقی کان و لان کانی تریشو همو اوانه که دجی روانه کردن و نردنی ام پاره بون دمی همو امانه دکاته و وزاره چی دیگه حالا دروز دکن و باس لو دکن که امر پاره که هاتو بو هرمی کردستان بو موچه صرف نکره و بۆیە شارێکی تر لەسەر کازمی و لەسەر حکومەتەکەی دروست دەبێکە لەوانەیە زەحمت بێ بتوانێ هیچی تر پارە بنێرێ ئەگەر بێت ئەم بڕەپارەیە بۆ موچە سەرف نەکرێت. زۆر باشە، زۆر سپاس بۆ بەڕێز شێروان میرزان دامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمدا بوویت. لە گەشتی هەواڵەکانی ئەم ئێوارەیەدا زۆر سپاس بۆتان.